لایەک لە پارەکانی شار بە هیممەتی دەستە ماندوونە ناسەکانی باوکە شینگە پارێزەکەی من سەوز دەبێت و گوڵەگرێ. زۆرێک لە ئەستێرەکانی شەو لەگەڵ باوکی من تا سپێدە ئێشکەگرێ. بڕوام وایە هیچ کەسێ وەک باوکم یەڵدا ناناسێ. هەر ئێوارە تا بەیانی باوکم پاسەوانی ئێشکگرە. هەر ئێوارە تا بەیانی باوکم پاسەوانی ئێشکگرە. باوکم هەزاران یەڵدای بینیوە، ئەو لە من یەڵدا ناسترە، ئەو لە من یەڵدا ناسترە. لە هەر چیەک لەم دنیایە لەوەش زیاتر لە خۆم شیرینترە دایە. بە دیار گریانی مناڵی و بە لایلایە هەزاران شەو تا بەیانی بووە بە سێبەر و سایە. بۆیە سوێندم بەو خودایە لە من زیاتر دایکیانم ئاشنایە مشقە یەڵدایە. بێدەنگی یار یەڵدایە، دووری یار یەڵدایەکی دی. نەگەیشتن بە یار هەر یەڵدایە و بێوەفایی یار یەڵدایەکی دی. ئێمە لە ساڵێکدا 365 شەومان یەڵدایە. یەڵدا یەڵدا لەگەڵ تۆ، یەڵدا لەگەڵ تۆ چرکەیەکە و بێت و سەدەی. خێر بێتەوە. زۆر سپاس پێشکەش بێت. سڵاومان بۆ هەموو دایکان و باوکان. بە قوربان.